دەویگوێ ئەم ڕاباسی فنکشنێکی زۆر گرنگەکەین لە فنکشنەکانی مایکرۆسۆفت ئەکسل، ئەوش فنکشنی سەم پرۆداکت. تەمان پاش تەوابوونی ئەم ڤیدیۆیە بۆتان دەردەکرێت کە سەم پرۆداکت چەند فنکشنێکی گرنگە، جگەرەوەی فنکشنێک تازە بەڵام فنکشنێکی زۆر گرنگە. ئەگەر بێت و بەتاوی تێبگەیت دەزانی کە ئەتوانی لە جاتی چەند فنکشنتر بەکاربێنی. بۆیە با پێکەوە لەم ڤیدیۆیە با فێربین بزانین سەم پرۆداکت چۆنیش دەکات. بۆ ئەوەی بەتەواوی لە ئیشی سەم پرۆداکت تێبگەین، ئەو نمونەمان هەیە، نمونەی ئۆفیسێکە یان مەحەلێکە مۆبایلش دەفرۆشێت. مزمع پرۆداکتی چیە مۆبایلەکان، و هەروەها لە هەر پرۆداکتی مۆدێڵی چیە، وە ژمارە فرۆشتنی هەیە لەگەڵ نرخەکەی. تەمان پێش هەموو شتێک بۆی دۆزینەوەی بایچەنی فرۆشتووە ئێمە ئەتوانین بگەڕێنەوە سەر ڕێگە قەدیمەکە کاڵین یەکسانە بە ژمارەی ئەو مۆبایلانەی فرۆشتوویەتی جاران نرخەکەی ئینتەر ئەکەین بۆمان دەرەکەوێت نرخی فرۆشتنی وا بەڕاکێشان کۆی هەر پرۆداکتی بەتەنیا دەرەچێت. و ئەگەر مانەوێ بزانین هەمووی بایچەنە ئەو مانگە بایچەنی فرۆشتووە، ئیتر ئەواسم ئۆتۆ داگرین یان ئۆتۆسەم داگرین وا نرخەکەمان پێدەڵێت. بەڵام ئەمە ڕێگا کەونەکە و یان ڕێگای پێشتر بوو، ناڵێ ڕێگای کەون لەبەرەوەی هەرتا ئێستاش بەکاردێت. بەڵام با بزانین ئایا سەم پرۆداکت یەک لە ئیشەکانی ئەو ئیشەمان بۆ کات؟ بڵێ بێگومان با بزانین سەم پرۆداکت لەو حاڵەتەدا چیمان بۆ کات؟ ئەڵین یەکسانە بە سەم پرۆداکت. لێرە داوای ئێرەیەکە، تەمان ئەگەم لە حەزە بکەن ئێرە یەک دوو سێ چوار زۆر، یانی کەواتە سەم پرۆداکت زۆر ئیش دەتوانێت بکات. لەبەرەوە ئێرەیەکانی زۆرە، داواکاریەکانی زۆرە، کەواتە ئەتوانێت لە جاتی زۆر فانکشنت ئیش پێ بکات. بۆ نمونە ئیسێمەوە لە فانکشنی سەمین، سەم ئیفی تیایە، سەم ئیفی ئێسی تیایە، ئەڤەریجی تیایە. زۆر لە فانکشنەکان ئەبینن لە میسالەکان، و یان هەتە خۆشتان ئەگەر بەدوایدا بگەڕێنە بینن سەم پرۆداکت ئیشەشی یەکجار زۆری هەیە. لەبەر گرنگی ئەم فانکشنە بۆی ئێمە حەزمان کە لە ڤیدیۆ ئەمڕۆ باسی سەم پرۆداکت بکەین. کەواتە با بزانین یەکەم ئیشی لە سەم پرۆداکت ئەوەیە ئێرەیەکانە، کەواتە ئێرەیەکان چییە؟ یەک لەوانە چەندانەی فرۆشتووە؟ فاریزە هەردانەی بەچەنی فرۆشتووە؟ قۆسەکە داخین و ئینتەرەکەی ئەبینین هەمان ژمارەی دائێمە، هەمان ژمارەی دائێمە. باڕێنەوە سەر معادلەکە یان فانکشنەکە. ئەگەر لە حەزە بکەن لێرە لە دی پێنج هەتا دی چواردەمان هەڵبژات، لە دی پێنج هەتا دی چواردەمان هەڵبژات. فاریزە لە ئی پێنج هەتا ئی چواردەك. ئەوە مانای چییە؟ مانای ئەوەیە ئەو یەکەم جار دی پێنج دێنێ لەگەڵ ئی پێنج، جارێنێ چیە کات و لەلایە چی دانێ؟ کوێیە کاتۆ لەگەڵ ئەمجارە دی شەش لەگەڵ ئی شەش، کوێیە کاتۆ لەگەڵ دی حەوت ئی حەوت، واکەدا تاکو معادلەکە تەواو بێ. بۆیە وا باشە لە بەکارهێنانی سەم پرۆداکت هەردوو لە ژمارەکان بە قەد یەک بێ، هەردوو لە هەردوو کۆڵۆم بە قەد یەک بن. کەواتە چەند ژمارە لەو بەرە هەبێ ئەبێ، ئەوە ژمارەش لەو بەرە هەبێ. ئەوەیان سەم پرۆداکت کە ئیشی سەمەکە. با بزانین ئیشەکانی تری یان سوورەکانی تری سەم پرۆداکت چییە؟ لێرە ئەمانەی بزانین، ئەلێرە ئەمانەی بزانین لە پرۆداکتی ئەپڵ بایچەنی فرۆشتووە. کەواتە ئێمە لێرە شەرتێکمانە لە نمونەکەی تر شەرت نەبوو، وتمان لە هەموو پرۆداکتەکان بایچەنی فرۆشتووە. ئیستا لێرە شەرتێکمانە ئەڵێین تەنها ئەپڵی بایچەن فرۆشتووە. کەواتە لێرە ئێمە سەمێشنمان هەیە لەگەڵ ئیفمان هەیە، لەبەرەوەی ئیفانی ئەبێ ئەپڵ بێ ئیمزە کوێ بکەرەوە. کەواتە لێرە سەم پرۆداکت هەم ئیشی سەمێشنەکە، هەم ئیشی ئیفەکەشەکە. با بزانین لەو حاڵەتدا چۆن ئێمەتوانین سەم پرۆداکت بەکاربێنین. ئەڵێین یەکسانە سەم پرۆداکت.
لێرە مادام ئەڵێن ئەپل کەواتە لە ئێرە یەکەم پرۆدەکتەکان هەڵەبژێرین، ئەوەی کە ئەپڵی تایە هەڵیەبژێرین، ئەو هەڵمان بژارن. بەڵام من هەموو ناوێت تەنها ئەمەوێ ئەوەی ئەپڵ بێ، چەند ئەپلی فرۆشتۆ کەواتە ئەڵێم یەکسانە بە ئەپڵ. لەبەر ئەوەی لێرە یەکسان هەیە، لێرە لەبەر ئەوەی لەم فەخش یەکسان هەیە، کەواتە من کەوانێتر شەکەمەوە. لەبەر ئەوەی یەکسانی تیایە، کەواتە کەوانێتر شەکەمەوە، چونکە ئێمە فارزەی لە دوادێ بۆیە بێ کەوانێترش بکەینەوە. کەواتە ئێستا من لە پرۆدەکتەکان تەنها ئەپڵ مەوێ، فارزە لەگەڵ کۆی پارەکان هەمووی هەڵەبژێرم. ئیتر خۆی چیەکە ئەچێ کامی ئەپڵ بێ هەڵیبژێرم لە لای چدانێ کوێ کاتەوە لەگەڵ ئەگەڕێ ئەپڵەکەترە دۆزێتەوە چەنە کوێیە کاتەوە. کەواتە ئیستا من چیەکەم کەوانەکە داخەم و ئینتەرەکەم ئەبینم سفری دامن، معقول نیە من وە فرۆشتوومە، شتمەوتە ئەپڵ لێرە فرۆشراوە، لێرە فرۆشراوە، لێرە فرۆشراوە، پارەی دەستکەوتە لە ئەپڵ. بابزانین لەبەرچی سم پرۆدەکت لێرە سفری هێنا. ئەگە بێت و سێر ئەو معادلێ بکەین کە تازە نووسیمان، لێرە لە سی پێنج هەتە سی چواردە ئەگەڕێ، ئەگەر ئەپڵ بێ ئەلێ ترو، یعنی هەیە، ئەگەرش ئەپڵ نەبێ ئەلێ فۆڵس. کەواتە لێرە ترو فۆڵس بەکاردێنە. ترو فۆڵسش تێکستە، ڕقم نییە جاران پێنجی کەم جاران پێنجسەد کەم ژمارێکم بۆ دەرچێ، بەڵکو ترو فۆڵس تێکستە. کەواتە ئەوە کە بە تێکس لەگەڵی ئەڕوا هیچ معادلێکی ڕیازی حەل ناکە، تەنها سفرم بۆ کۆکاتۆ، لەبەرەوە هیچ ژمارەیەک نابینم. کەواتە بۆ حەلی ئەم شتە سم پرۆدەکت ئەبێت چی لەگەڵ بکەین، ئێمە مەحاولە بکەین ئەو ترو فۆڵسە کە ترو ئەڵێ ئەپڵ هەیەیان فۆڵس ئەلێ نییە بیکەینە ژمارە، بیکەینە سفر و یەک، واتە یەک، یعنی هەیە ئەپڵ یەک جاران پێنج پێنج، پێنج جاران پێنجسەد، دووهزار و پێنجسەد، کەواتە ژمارەم دەسکەوێ. بۆیە ئەبێ ئێمە چی فۆڵس هەیە بیکەینە زیرۆ و چی ترو هەیە بیکەینەوە. ئەوەش چۆن نەکرێ؟ تەنها بەگۆڕینی ئەو فارزەی لێرە، ئەو لێرە فارزیەک هەیە، ئەو فارزە تەنها بگۆڕی بە ئەستێرە، بە ئەستێرە. ئەو ئەستێرێ چیەکە؟ چی ترو هەیە ئەیکا بە یەک و چی فۆڵس هەیە ئەیکا بە سفر. ئەو کاتە هەموو ئەبێتە ژمارە و ژمارەمانە داتێ با ئینتەرکەین 8100. بابزان ڕاستە ئەمە ئەپلە لێرە فرۆشراوە، ئەپلێک لێرە فرۆشراوە، ئەپلێکش لێرە فرۆشراوە، وە لە خوارە سێ دەکەین لە سەمەیشە نەبینین بالفعل 8100. کەواتە لە سەم پرۆدەکت ئاگادار ئەو نقطە بن، فارزە نامینێ. ئەگە بێت تو معادلێکی یەکسان تەبێ، یەکسانە شەتی چتیا بێ، بەو فارزەیە نابێ. لەبەرەوەی ئێمە ئەمانەوێ ئەو شەتی ناوێرە بکەینە ژمارە زیرۆوان لۆجیک بێ، زیرۆوان بێ، نەک ترو فۆڵس بێ. ئەوش بە چیە کرێ؟ تەمان زۆر ڕێگایە، هەیە بە سیمی کۆمە دانێ، هەیە بە دوو هاش لێرە دانێ، هەیە بە جاران یەک دانێ. بەڵام باشترین و نزیکترین ڕێگە ئەوەیە تو ئەو فارزە بکەی بە ئەستێرە. ئێستا لەو نمونە شەرتێتر زیادە بێ، ئەوێ بزانێ پرۆجەکتەکەی ئەپڵ بێ و مۆدلەکەشی ئایفۆن 8 بێ. لێرە هەموو ئەپڵەکانی باس کرد باچەنی فرۆشتووە، بەڵام لێرە ئەڵەیە ئەپڵ بێ بەڵام جۆرەکەشی ئایفۆن 8 پلس بێ، یعنی جۆرەکان ترینە بێ. کەواتە لێرە دوو ئیفیتیایە، دوو شەرتیایە لەگەڵ سەمەشین تیایە. با بزانین سەم پرۆدەکت چۆنەمەیان حەلەکە. ئەڵێن یەکسانە سەم پرۆدەکت یەکەم جار چینە سەر پرۆدەکتەکە کە ئەپڵ بێ، ئەمە هەڵەبژێری پرۆدەکت، کۆڵەمی پرۆدەکت یەکسان بێ بە ئەپڵ. ئێمە وتمان لەگەڵ یەکسانی تیایە کەوانێترەکەینەوە، کەوانەکە داخین. ئێستا لە جاتی فارزە تاو ئیتفاقمان کرد، ئیتر ئەستێرە دانی کەوانێترەکەینەوە. ئەو جارە چێڵێ مۆدلەکەی چی بێ؟ کەواتە شەت تێچێ لە مۆدلش ئەبێ ئایفۆن 8 بێ. کەواتە مۆدلەکەی هەڵەبژێرم یەکسانە بە ئایفۆن 8. ئەم کلیکە لێراکەم و کەوانەکە داخەم. اینجا ئەستێرە پا
پارەکە باچەنی فرۆشتووە کەوانە گەورەکە داخین و ئینتەرەکەین 4500 بابزانی ڕاستە لێرە 2500 مان هەیە لێرەش 2000 مان هەیە کەواتە کاتە 4500 ئەمە لێرە ئەگەر بێت و دوو ئیفیتیابێ سەمەشنیکە سەمەشنیمان دەرهێنن لە هەردوو نمونەی پێشتر باشە لێرە ئەلێ کوانتیتی بابزانین ئایا ئیشی کوانتیتی شەکات سەم پرۆدەکت لێرە ئەمانە بزانین چەند ئەپلی فرۆشتووە لەو مانگە چەند جیهازی ئەپلی فرۆشتووە تەنها ئەپڵ چەندی فرۆشتووە ئەڵێن یەکسانە سەم پرۆدەکت پرۆدەکتە کاڵەبژێرین ڕێ یەکەم پرۆدەکتە ئەڵێن یەکسانە بە ئەپڵ دیسان ئەڵێنەوە لەبەرەو یەکسانمانە لێرە کەوانێت دەکەینەوە کەوانەکە داخەین ئەستێرە ئەمەش کوانتیتیەکەیە کە چەند دانێ فرۆشتووە کەوانەکە داخەین و ئینتەرەکەین ئەپڵ دوانزەیە بابزانێتەوە ئەپڵ لێرە پێنج لێرە سێ هەشت لەگە چوار دوانزە بڵێ کەواتە لێرە سەم پرۆدەکت ئیشی کوانتیتی شەکە لێرە کوانتیتیمانەوێ ئەپڵ بەڵام نەک ئەپڵ بەتەنیە ئەمانە بزان ئەپڵ و هواوێ یعنی کەواتە دوو پرۆدەکت ئەمێ بزانم ئەو دوو پرۆدەکتەی چەند فرۆشتووە کەواتە لێرە ئۆر شاتەنەوە مۆزۆ ئیفی تایە سەمەشنی تایە کوانتیتی تایە کەواتە لێرە سەم پرۆدەکت ئیشی کوانتیتیەکە ئەگەر بێت و ئۆری تیاوێ یعنی نەک هەر لێرە بەس ئەپڵ بەتەنیە بڵێ لێرە ئەمانە ئەپڵ و هواوی چەند فرۆشتووە کەواتە ئێمە لێرە بابزانین سەم پرۆدەکت ئایا چۆن ئیشی ئۆرشەکە کوانتیتی و ئۆڕەکەشەکە ئەڵێن یەکسانە بە سەم پرۆدەکت لێرە چین ئەپڵ و هواو هەردووچان لە پرۆدەکتە کەواتە ئیرە یەکەم پرۆدەکتە کاڵەبژێنین لەبیر نەکەین با کەوانەیە کش بکەینەوە کەوانەیەتە لەبەرەو یەکسانمان هەیە ئەڵێن پرۆدەکت جار یەکەم یەکسانە بە ئەپڵ یەکسان بێ با بە ئەپڵ اقتباسی یەکەینەوە ئەپڵ اقتباسەکە داخین کوانە یەکەم داخین لێرە ئیستامێ بچم شەرتی دووەم دەمێ کە بڵێم هواوەی هواوەی شم بۆڵ بژێرن لەبەر ئەوەی من لێرە ئۆرم هەیە ئۆر کەواتە لە سەم پرۆدەکت ئەو ئۆر ئەبێتە بە نیشانەی کۆ نیشانەی کۆ لە زاتی ئۆر نیشانەی کۆ دانێ یعنی ئەپڵ و هواوەی ئەپڵ و هواوەی یعنی وەکو واوەکەیە وەکو ئۆیەکەیە کەواتە ئۆر لێرە نیشانەی زایدیە دەمێ کەوانەیەکەکەمەوە دیسان لە چمە پرۆدەکتەکە ئەو جارەڵێن با یەکسان بێ بە ئەقتباسێکەکەمە هواوەی ئەقتباسەکە داخەم کەوانەکەش داخەم کەواتە لێرە من ئەو ئۆرە لە سەم پرۆدەکتە بێتە پلاس کەواتە ئەو نقطەی زۆر ئاگادار بن ئەوانەی کە زۆر لە سەم پرۆدەکت تێناگەن ئەو شتانەیە لێیان ڕوات کە لێرە سەم پلاس بەکاردێت لێرە ئەبێ ئەقتباس دابنرێ کە تو پرۆدەکت کاڵەبژێریت کە لێرە ئێمە لێرە دامانەنا لەبەرەوەی حازرە بوو کلیکمان لەسەر کرد بەڵام لێرە حازرمان نییە بەدەست نووسیمانە هەروەها هەر فەنکشنێک یەکسانی تیابێ فۆرمولەیەک یەکسانی تیابێت و کەوانەیە چی بۆ دانەی کەواتە ئیستا ئێمە ئەپڵ و هواوەی وەرەکەشمان دانە بە زایدەکە با بزانین کوانتیتیەکە چەندە ئەویش لێرە فاریزە دانەین کوانتیتیە کاڵەبژێرین کەوانەکە داخین و ئینتەرەکەین ئەبینین کوانتیتیەکە ئەنجادانەیە لێرە سەم پرۆدەکت چی کرد هەر پرۆدەکت ئەپڵ بوو ژمارەیەکی بۆ دانە و هەر پرۆدەکت ئەپڵ نەبوو زیرۆی بۆ دانە وا گەر هواوی وەروش هەرێکی بۆ دانە کەواتە ئەو ژمارانەی ئەپڵ وەکو لێرە بینین لەگەڵ هواوی گەر کۆی بکەینەوە ئەبینین ئەکات بە پەنجا هەر وەکو لێرە دیارە کەواتە سەم پرۆدەکت لێرە چی کرد ئەو ژمارانەی ئەو پرۆدەکتانەی کە ئەپڵ بوو لەگەڵ هوای بوو چەندانە فرۆشتە هەمووی کۆ کردەوە لێرەدا ڤیدیۆ ئەمڕۆمان تەواو بوو لە سەر سەم پرۆدەکت و هیوادارم بەدڵی ئەوە بێت و هەر یەک و پرسیارێکی یان شتێکە تێنەگەیشتو یان کۆمێنتێکی هەیە تکایە لە کۆمێنت خواردبنووسە منش ئینشاڵڵا وەڵامتان دەدەمەوە زۆر